ئێمە بە خۆشحاڵیەوە لە قەزای چەمچەمان لە پایتەختی شەیدان و وەنفالکراوان ئێمە پێشوازیمان کرد لە دەستگای مرۆیی مام کە کۆمەڵێ پێداویستی پزیشی هێناوە بۆ نەخۆشخانەیە کە تایبەت کراوە بە بەرەنگاربوونە و ڕوبەربوونەوەی ڤایرۆسی کۆرۆنا کە لە شاری چەمچەماڵە و سپاسیانەکەین کە دەستگای مرۆیی مام بێ جیاوازی لە شار و شارۆچکەکان و بێ جیاوازی لە دەنگ و ڕێنکانەوەی کە لە توانایانە بووە هاوکاری و هەماهەنگیەکی باشیان پێشکەش کردووە بۆ شار و شارۆچکەکان بە تایبەتی لەم کات و ساتەیە لە سێکتەری تەندروستیە. دەستگای مرۆیی مام هەڵمەتی خۆپارێزی دژی ڤایرۆسی کۆرۆنای ڕاگەیاندووە لە تەواوی شار و شارۆچکەکان لە هەڵەبجەوە دەستمان پێکردووە لە پێنجێن لە کەلار ئەمڕۆ لە چەمچەماڵی نووسبەی لە کەرکووک و شارەکانی تر ئەبین بۆ ئاراستەیە.